Delivery مان هەیە لۆ هەموو خواردنەکمان هەیە بە delivery لۆ هەموو کەسەکی و هەموو جێیەکی و داواکاریان. ئەمن لە هەولێرێ هاتیمە لێرە بەشدارم لەو ڤیستیڤاڵەی بەخۆم لە هەولێرش لە ڤیستیڤاڵەکان بەشدارم هەم لە مارش خواردنم هەیە delivery مان هەیە لۆ هەموو خواردنەکمان هەیە بە delivery لۆ هەموو کەسەکی و هەموو جێیەکی و داواکاریان زۆرە لەسەر خواردنەکانیشمان کوردەواری نیە کەلانەمان هەیە بە گۆشتی بە سینجی بە پەنیری بە شەکر و ڕۆنی هەموو شتەکی. دۆغەوایە و دۆڵمەیە و بریانییە و کفتەیە و شفتەیە و کوبەیە و بۆرەکە و ئەو خواردنانەمان هەیە. ئێستا پیاوەکان ئافرەتەکانیان ئەزیەت دەدەن یان زیاتر خواردن delivery تەڵەب دەکەن؟ وەڵا ئەوجا وا هەردوو نەوعی تێدایە هەیە delivery زۆر داوا دەکرێ و هەیە بە خۆشی خواردنی ئاز دەکە و دەبینی هەیە مۆزەفە مەجالی نییە یان میوانت دێتن یان نەخۆشت هەیە لەو عالەتانە باشە. بەڵێ ئەو ڤیستیڤاڵانە بەڕاستی زۆر زۆر گرینگن هەموو چین و توێژێکی تێدایە ئەو خاتونە دەست ڕەنگینانە هەموو لێرکانە خواردنەکانی خۆیان ئەرز دەکەن و گەنجەکانیش لێرکانە هەموو بابەتێکی تێدایە بەڕاستی زۆر زۆر گرینگە.